بەڵێ، لەگەڵتان بەردەوامە بین و زۆر جار کاتێک کە گەنج ئەیەوێت فێری لێهاتووییەک بێت یان بڕوانامەیەک بەدەست بهێنێت، مەبەستی یان یەکێ لە مەبەستە سەرەکیەکانی ئەوەی بتوانێت لە داهاتوودا پیشەیەک بەدەست بهێنێت، بچێتە بازاڕی کارەوە. بەڵام زۆر جار ئێستا بەهۆی ئەم بارودۆخەشەوە کە لە هەرێمی کوردستان هەیە، گەنج سەری لێ ئەشەوێت، نازانێت چی بکات، نازانێت چۆن بچێتە بازاڕەوە، نازانێت بچێتە بازاڕەوە مەبەست ئەوەیە چۆن هەلێکی کار بەدەست بهێنێت و نازانێت چۆن لە ڕاستیا خۆی ئامادە بکات یان پێویستی بە چی هەیە. بۆ ئەوەی کە ئێمە لەم تەوەرەیە بەرچاوڕوونییەک بە گەنجانمان بەین، ئەمانەوێت بە میواندارێتی زۆر بەڕێز مامۆستا گۆڤار بەگزادە مامۆستای زانکۆ لەسەر ئەمە بدوێین و زانیاری وەربگرین، گەنجی ئێمە چۆن ئامادە بکرێت بچێتە بازاڕی کارەوە کە دواتر بۆ دۆزینەوەی هەلی کار سەری لێ نەشەوێت. هەر بۆیە ڕێنە لای مامۆستا گۆڤار زۆر بەخێرهاتنی بەڕێزت ئەکەین. سپاس لە لامان ئامادە بووی. مامۆستا گۆڤار، گەنجی ئێمە چی بکات یان کێ ئامادەی بکات کە دوایی چووە بازاڕی کارەوە پێویستی بە هەلی کار بوو سەری لێ نەشەوێت؟ لە ڕاستیا ئەم پرۆسەیە پرۆسەیەکی درێژخایەنە، پرۆسەیەک نییە هی ڕۆژ و دوو ڕۆژ بێت. ئێمە ئەتوانین لە ڕێگەی پرۆگرامەکانی خوێندنەوە هەر لە سەرەتاوە تاکێکی ئابووریانە دروست کەین کە پشت بە خۆی ببەستێت، کە لەوە تێبگات ئەو داهاتەی هەیەتی کە باوکی پایەی ئەکات لە کوێوە دروست بووە. بۆ نموونە لە پڕۆگرامەکانی ئاسیای پێشکەوتووە زۆربەی ئەو پڕۆگرامانەی کە ئەکرێت یەکێک لە وانەکانیان ئەوەیە کە باوک و دایکیان چۆن پارە پەیا ئەکەن. بۆ نموونە یەکێک لەو خوێندکارانە باوکی کرێکارە یەن ڤیدۆکەی باوکی پێ پیشانێنەوە کە چۆن ئەو فەردانە ئەیات بە شانیا کە چۆن ئەو پارەیە پەیا ئەکات بۆ ئەوەی بژێوی خێزانەکەی دابین کات کە خوێندکارێ کە مناڵەکەت وا بەو شێوەیە تێگەیاند ئەو کاتە ئەویش لەوە تێگات کە ئەو پارەی کە باوکی بۆی دابین ئەکات چۆن سەرفی کات جا ئەم پڕۆگرامە ئەتوانرێت درێژ کرێتەوە بە شێوازێک ببرێتە ناو زانکۆکانەوە جا ئەو خوێندکارە بینایەیەکی لەلا دروست کەیت کە چی بەشێک هەڵبژێرێت، زیرەکیەکەی لە کوایە، لە کوا خۆی ئەدۆزێتەوە. بێگومان دروست کردنی کەسی سەرکەوتوو، خوێندکاری سەرکەوتوو بۆ ئەوەی لە پیشەکەشیا سەرکەوتوو بێت، بەڕاستی پەیوەندی بە خۆشەویستیەوە هەیە، خۆشەویستی بەرامبەر بە کار. زۆر جار ئێمە لە زانکۆ وەرەگیرێین هیچ خۆشەویستیمان بەرامبەر بەو کارە نییە، یاخود زۆر جار هەیە ئێمە ناچار ئەکرێین لەو بەشە دەستکەین بە خوێندن کە ماڵەوە بەدڵیانە بۆیە زۆربەی کەڕەت ئەبینیت ئەو خوێنکارە سەرکەوتوو نابێ لەو بوارەیە ئەگەر نمرەکەت بەرز بێ زۆربەی دایک و باوکەکان داوا لێکەن لە خوێندنی پزیشکیا داوام بکەیت لە ئەندازیاریا داوام بکەیت لە یاسایە داوام بکەیت بەڵام ئەگەر حەزە لە هونەر بێت و هونەرمەندیش بیت سێرەکەی هونەرەکەت لەوێ ئەمرێت و بە زۆری ڕۆشتویتە خوێندنێکت کردووە هەم سوودی نییە بۆ خۆت هەم ناتوانی کۆمەڵگاشی پێ بەرەو پێش بەریت. باشە مامۆستا بە گشتی باست لە ناوەندەکانی خوێندن کرد و گرنگی ناوەندەکانی خوێندن لە پێگەیاندنی تاکێکە کە ئامادە بکرێت بۆ بازاڕی کار بەڵام بە دیاریکراوی زانکۆ و پەیمانگاکان تا چەند لە ئێستادا خوێندکار ئامادەکەن بۆ بازاڕی کار؟ زانکۆ و پەیمانگاکان ئێمە خۆشبەختانە لە هەرێمی کوردستان چەندین زانکۆی باشمان هەیە وەکو زانکۆکانی سلێمانی، زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی و هەروەها لە شارەکانی دیکەی هەرێمی کوردستانیش بە هەمان شێوە زانکۆی سەڵاحەدین و زانکۆی دهۆک و لەگەڵ ئەمەشا چەندین پەیمانگای تەکنیکیمان هەیە کە لەوە پێش هەبوون و لە ئێستاشا چەندین پەیمانگای ئەهلیمان هەیە کە کارەکەی ئەوەیە سەیری بازاڕی کاری هەرێمی کوردستان ئەکا کە پێویستمان بە چ جۆرە پسپۆڕییەکە. بۆ نموونە ئێمە لە زانکۆی سلێمانی بەشی ژمێریاریمان هەیە. بەشی ژمێریاری کە ئیشوکارەکانی بەڕێوە ئەبا بە شێوەی قەڵەم و کاغەز ئیشەکانی بەڕێوە ئەبا لە کۆمپانیاکان و فەرمانگە حکوومییەکان. بەڵام لە بەرامبەر ئەمەیا ئێستا جیهان بەرەو ئەلکترۆنی ئەڕوات. سەیرەکەیت ئەم پەیمانگا تازایانە کە ئەکرێنەوە سەیری ئەوە ئەکەن چ پسپۆڕیەک باشە هاتوونە هەر هەمان بوار بۆ نمونە بواری ژمێریاری کردویانە بە ژمێریاری ئەلکترۆنی لە جیاتی شتەکان بە قەڵەم و کاغەز بەڕێوە ببرێن ئێستا هەمووی بە کۆمپیوتەر بەڕێوە ئەبرێن بێگومان هەر شتێکیش بە ئەلکترۆنی کرا ڕێژەی هەڵەی تیا کەمە. باشە جا مامۆستا گۆڤار پێویستەکا گەنج وا پەروەردە بکرێت گەنجێکی داهێنەر بێت بۆ ئەوەی کە ئەگەر دواتر ویستی بێتە بازاڕی کارەوە هەر کۆمەڵێک کار نەبێت دووبارە ئەکرێتەوە داهێنانێک بکات خۆی پڕۆژەی تایبەت بە خۆی هەبێت. من بۆچوونم وایە شتەکان. نابێت تەقلیدی بن، نابێت کلاسیکی بن، تاکی ئێمە ئەبێ گۆڕانکاری بەسەر خۆیا بێنێ، نابێ دوای ئیشێک کەوێ کە زۆربەی خەڵک دوایە کەوێت، نابێ بە پارەیەکی کەم ڕازی بێت. بۆ نموونە سێرەکەیت قاوەخانەیەک دائەنرێت، لەپڕ ئەبینی چەندین کەس هەمان ئیشەکەن. ئەمە گۆڕانکاری لە ژیانی تۆیا دروست ناکات. تۆ بۆ هەوڵ نەی ڕیستۆرانتێکی گەورەت هەبێت. تۆ کە کاتێک دوکانێکە هەیە بۆ هەوڵ نەی کۆمپانیایەکە هەبێت. نوقتەی سەرکەوتن بە بڕوای من لەوایە کە تۆ کارێکی جیاواز کەی، نابێ پیشە کلاسیکیەکان دووبارە کەیتەوە، واتە چونکە بەم بەرزەفڕ شێوەیە بێت وایە؟ ناتوانی بەرەو پێش بەریت. باشە بەڵام ئەبێ لە قۆناغی بچووکەوە یان لە هەنگاوی بچووکەوە دەست پێ بکا وایە؟ بەڵێ هەر ئەم بێگومان وایە. هەنگاوە بچووکە چۆن دەست پێ بکا کە بە قسەکەی جەنابت تەقلیدی نەبێ؟ مرۆڤ کە یەتە ناو بازاڕەوە نازانێ شتەکان چۆنن. زۆر جار خەڵک هەیە 100,000 دۆلاری پێ یەتە ناو بازاڕەوە نازانێ ئیشی پێ بکا. خەڵکێکیش هەیە 1000 دۆلاری پێ باشترین پارەی پێ پایا ئەکات. ساڵێک ئیشی کرد، دوو ساڵ ئیشی کرد، سێ ساڵ ئیشی کرد ئەزانی هەڵەکان چین. لەبەرئەوە دووبارەی ناکەیتەوە، لەوە تێگەی چۆن بەرەو فراوانی بەریت. بەڵام لە کۆتاییشا ئێمە بمانەوێ نەمانەوێ ئێستا لە هەرێمی کوردستانا قەیرانێکی دارایی چڕوپڕ هەیە. هەموو شتەکان پەیوەستی یەکن. کاتێک کە مووچەی فەرمانبەر نادرێت، فەرمانبەر ناتوانێت لە بازاڕا بتوانێت شت بکڕێ. کەواتە ئەو خاوەن دوکانە، ئەو خاوەن کۆمپانیایە کارەکەی ڕاوەستێ، ناتوانی ناتوانێ ئەم پارەیە دەوران ئەکات. کە ئەم پارەیە دەورانی نەکرد، هەموو ئیشەکان پەیوەستن بە یەکەوە. ناتوانرێ بەرەو پێشچوون ڕووبات. تەنانەت ئەگەر تۆ بیرۆکەیەکی داهێنارانەشە هەبێ شتێکی جیاواز کەیت، بەڵام ئەگەر هاتوو ئەو کەسانەی کە ڕووەکەنە بازاڕ پارەیان پێ نەبێت کەواتە شمەکەکە سەرف نابێ، کە سەرف نەبوو وەکو ئەمەی کە ئێستا ئەیبینیت بازاڕ ئەوەستێت. جگە لەوەش ئەبێ زەمینەسازی ڕێکخرێت، نابێ شێوازی باجەکان بە شێوازێک بێت کە تۆ لە جیاتی ئەوەی دوکاندارەکان هان بەیت دوکانەکانیان کراوە بێت و ئاوەدان بێت و داهات پەیاکەن، باجەکەت بە شێوەیەک بێ کە دوکانەکان داخرێ. من سێ ساڵ لەمەو پێش پێشبینیم کرد، هاوڕێیەکم پرسیاری لێ کردم. وتی، پێشبینی تۆ چییە بۆ کارکردن؟ وتم، پێشبینی من بۆ کارکردن زۆر زۆر خراپە. سێ ساڵی داهاتوو وای لێیە زۆربەی دوکانەکان داخرێت. ئێستا فعلەن لەم کاتەین ئێمە. زۆربەی دوکانەکان داخرێت. بۆ نموونە من سەرمایەکم نییە بتوانم دوکانێک بکڕم. سەرمایەکیشم نییە بتوانم ئیشێکی زۆر زۆر باشی پێ بکەم. کەواتە ئەڕۆم دوکانێک بە کرێ ئەگرم. کە دوکانەکەشم بە کرێ گرت ئەو پارەی کە پایەکەم بەشی کرێکەش ناکات. باشە مامۆستا گۆڤار بە قسەکەی جەنابت هەر ئەم ناسەقامگیریە وای کردوە زۆرێک لە گەنجەکانی ئێمە ئەگەر سەرمایەکیان هەیە هەر ئەڵێ خواردنەکە لە کوردستان یەکێک لەو بوارانەیە کە تر ناچارە یەکێک لە پێداویستە سەرەکیەکان خواردنە بۆیە ئەڵێ لەم بوارەیە ئەگەری شکست کەمترە بەڵام بە پێشبینی بەڕێزت بە بە پێی ئەزموونی بەڕێزت چ بوارێکی تر هەیە گەنجی ئێمە ئەتوانێت بێت لەو بوارەیە چالاک بێت دەرەقەتی بارودۆخەکەش بێت؟ زۆر بوار هەیە. وەکو چی؟ هەندێک پەیوەندی بە تاکەکانەوە هەیە، هەندێکیش پەیوەندی بە حکومەتەوە هەیە. وەکو تۆزێک لەمەو پێش باسم کرد، تۆ ئەگەر وت ئەگەر ویستبێ نوقتەی سەرکەوتن جێبەجێ کەی ئەبێ ئیشێکی جیاواز کەیت. ئێستا خۆشبەختانە هەیە. بۆ نمونە گەنجمان هەیە دیزاینەرە. ئەم شتە بوارێکە بە وڵاتی ئێمە تازەیە. بواری تر هەیە تەکنەلۆجیا. ئێمە ئەتوانین لە ڕێگەی تەکنەلۆجیاوە کاری تازە دابهێنین. بەڵام وەکو باسم کرد زۆر بواری تریش هەیە، بەڵام هەنێ بواری سەرەکی هەیە پەیوەندی بە حکومەتەوە هەیە. ئایا حکومەت چی ئەکات؟ حکومەت چۆن پڕۆژە دروست ئەکات؟ ئێستا ئێمە لە ساڵی 2006 ەوە هەتاوەکو ساڵی 2021 بەپێی ئامارە فەرمییەکان 52 ملیار دۆلار، 52 ملیار دۆلار، ئەمە ڕەقەمێکی زۆر زۆرە، وەبەرهێنانمان کردووە. وەبەرهێنانمان کردووە لە کەرتی نیشتەجێبوونە، لە کەرتی پیشەسازییە، لە کەرتی کشتوکاڵە، لە کەرتی تەندروستییە، بەڵام ئەمە ئەگەر پرسیارەکە بێت ئێمە ئەو بڕە پارەیە زۆرەمان سەرف کردووە بۆ دەرئەنجامەکان وەکو پێویست نابینین. ئەگەر سێرکەین لەم کاتەیا بازاڕی شوقە و ڤێلا و کەرتی نیشتەجێبوون بە شێوەیەکی گشتی لە بوژانەوەیە. زۆربەی پارەکانمان ئاڕاستەی ئەو کەرتە کردووە. بۆیە نەمانتوانیوە هەلی کاری زیا بخوڵقێنین. چۆن؟ بۆ نموونە کە پڕۆژەیەکی نیشتەجێبوون تەواو بێت پێویستی بە چەند security یەک و چەند کارمەندێکی بەڕێوەبردن هەیە. ئەمە هەلێکی کاری کەممان خوڵقاند. بەڵام بێنە بەرچاوی خۆت ئەگەر بێت و ئێمە ئەم بڕە زۆرە ئاڕاستەی کەرتی پیشەسازی کەین چەند هەلی کارە خەڵقێنێ؟ بۆ نە کارگەیەکی دروستکردنی ماست و پەنیر، بۆ نموونە کارگەیەکی چیمەنتۆ، بۆ نموونە کارگەیەکی ئاسن، سەدان هەلی کارە خوڵقێنێت. لەبەرئەوە ئێمە ئەبێت تەرکیز بخەینە سەر ئەو پڕۆژانەی کە هەلی کاری زیا ئەخوڵقێنێت. ئەمە ئەمە بیرۆکەکەی هەتا ئەوەش نەکەین بڕوام نییە سەرکەوتوو بین ئێمە زۆر کێشەش هەیە کێشەی عالەمیە یانی کێشەکان ئەوە نییە کە پەیوەندی بە هەرێمی کوردستانەوە بێ. یان کەرتی کشتوکاڵ، ئێمە خاکێکی باشمان هەیە و خاوەن خاکێکی زۆر باشین، بەڵام کەمترین کار بۆ کەرتی کشتوکاڵ کراوە. کێشەکە چییە؟ بۆ نموونە منی وەبەرهێن چۆن بیرەکەمەوە؟ بۆ نموونە ئێمە دەشتی شارەزوورمان هەیە. دەشتی شارەزوور بەپێی ئامارە فەرمییەکان و توێژینەوەکان وەکو باس ئەکرێت ئەبێ بە سەبەتەیەکی خۆراک هیچ بۆ هەرێمی کوردستان تەنانەت بۆ ناوەڕاست و باشووری عێراقیش ئەتوانێ خواردنی هەموو ئەم شوێنانە با. بەڵام منی وەکو منی وەبەرهێن چۆن بیرەکەمەوە؟ نایەم وەبەرهێنان لە کەرتی کشتوکاڵا بکەم. چونکە لەبەرئەوەی کەرتی کشتوکاڵ کەرتێکە پڕ مەترسییە. بۆ نموونە سێ ساڵ لەمەو پێش سێ ساڵ لەسەر یەک لە ناوچەی گەرمیان و هەرێمی کوردستانا وشکە ساڵی بوو گەنمە کرا. تۆی دەم زەویە کێڵیت بنە تۆوی بۆ کڕیت کرێکار ئەگری تۆوی کات هەموو ئەم پارانە سەرف کردووە بەڵام بەهۆی وشکە ساڵی و بێبارانیەوە ئەم گەنمە سەوز نابێت سێرەکەی نیوەی سەرمایەکەی لە دەستدا بۆ نمونە کەسێکی هەژار ئەگەر سەرمایەکەی 10 ملیۆن بێ سێرەکەی 5 ملیۆنی لە دەست داوە تەنانەت ئەو زەویانە وای لێ هاتبوو بەشی لەوەڕگاشی ناکرد تەنانەت ئاژەڵ بخەنە سەر ئەو زەویانە وەکو لەوەڕگا بەکاری بێنن لەبەرو جوتیارەکانی ئێمە هاتن چیان کرد هاتن سەرمایەکانی خۆیان فرۆشت تەنانەت یەکێک لە هۆکارەکانی بەرزی نرخی گۆشت گۆشتی سوور لەم کاتایە ئەو هۆکارەیە لە ماوەی ئەو سێ ساڵەی پێشووە، زۆربەی ئەوانەی کە وەبەرهێنانیان کرد لەسەر ئاستی تاک، لەسەر ئاستی لادێنشینەکان وەکو ئەوەی کە پڕۆژەیەکی بچووکیان هەبێ، هاتن لەوەڕگایان دەست ناکەوە، هاتن ئاژەڵەکانیان سەربڕی و ئەویان فرۆشت. ئێستا ئەتوانم بڵێم 5000 لەو نرخەی گۆشت کە گرانترە پەیوەندی بەوەوە هەیە. باشە مامۆستا جیاوازی ڕەگەزی چۆن نەهێڵرێت کە بەداخەوە لە ئێستادا لە هەندێک کەرت و سێکتەری کاردا ئەو جیاوازیە ئەبینرێت ئەم هاوسەنگیە چۆن دروست بکرێت کە خانمانیش هاوسەنگ وەکو پیاوان کە لە هەندێک بوارا ئەوە ئەبینین ئەوانیش کار بکەن؟ بێگومان ئەم ناحەقیە هەیە ئێستا لە هەرێمی کوردستان ئەمە ناحەقیەکی زەقیشە کە بەرامبەر ڕەگەزەکان ئەکرێت. من دایم بە خوێنکارەکانم ئەڵێم هانیان ئەیەم بە تایبەتی کچەکان هیچ قسە بۆ کوڕەکانیش ئەکەم پێیان ئەڵێم زۆر جار هەیە لە ڕەنگ بێت تۆ لە کۆمپانیایەکە شانست نەبێت لە کەرتی حکومیشا بێگومان ئێستا تۆ ئەو شانسەت نییە ڕەنگ بێت زۆر کاریش هەبێ پێت نەکرێ بۆ نمونە خانمەکانی ئێمە ناتوانن کاری ئاسنگەری کەن بەڵام زۆر کار هەیە توانن بیکەن بۆ نمونە ئەتوانن خواردەمەنی خۆیان هەبێ بۆ نموونە ئەتوانن ببن بە شۆفێری تەکسی شان بە شانی پیاوەکانمان، بۆ نموونە ئەتوانن جلوبەرگی خانمان بفرۆشن، بێگومان بۆ خانمێک خۆشترە جلوبەرگی خانمان لە خانمێک بکڕێ وەک لەوی پیاوێکی بکڕێت، زۆر بوار هەیە ئەتوانن خۆیانی تیا بدۆزنەوە. لەبەر ئەوە هەمیشە من ئێمە ئێمە وەکو بەشی ئابووری زانکۆی سلێمانیش هەمیشە کارمان لەسەر ئەوە کردووە وەکو مامۆستاکانی بەشی ئابووری تاکێکی ئابووریانە دروست کەین. تاکێکی ڕۆشنبیر دروست کەین، تاکێک دروست کەین کارکردنی پێ عەیب نەبێت، بەڵام جگە لەمەش هەندێ بوار هەیە زەقە، یانی هەر کێشەیە، بەڵام ڕەنگ بێ کێشەیەکی کەم بێ و ئێمە هەستی پێ نەکەین، جیاوازی کردن لە نێوان ڕەگەز لە نێوان نەتەوە و ئاینەکانە. بۆ نمونە ئەم کێشەیەش هەیە ڕەنگ بێ کەسێکی کریسیان کەسێکی مەسیحی ئەم کێشەی هەبێ یاخود کەسێکی شنگالی ئەم کێشەی هەبێ هەندێک جۆرەکاری دەست نەکەوێت لە هەندێ بواری ترا هەلیکاریان بۆ بڕەخسێت. باش جا مامۆستا ئێستا باسی ڕەگەز کرا ئێمە هەندێک جار بەداخەوە ئەیبینین هەر تەنانەت هەندێک لە بەشەکانی زانکۆش بۆ نمونە زیاتر کوڕانی تیان هەندێک لە بەشەکانی ئەندازیاری ئەبینیت کچ بە دەگمەن لە ناویانا ئەبینی. ئێمە چۆن بکەین ئا ئەم دیدگایە، ئەم تێڕوانینە بگۆڕین، کچانی ئێمەش هیچیان کەمتر نیە، ئێستا باسی ئاسنگەریت کرد، ئێمە خاتوونی ئاسنگەریشمان بینیوە، واتە ئەگەر کچان و ژنان بیانەوێ هەموو کارێک دەرەقەتی دێن، ئەگەر بە هێزی بازووەکەش نەتوانن هەر بە ڕێگەیەک قەرەبووی ئەکەنەوە. بەڵام چۆن ئا ئەم تێڕوانینە بگۆڕین، هەندێک لە ناوچەکان بۆ نمونە لامان وا نەبێ بۆ کچان نییە، کچان ئەو سڵە هەم لەناو خۆیانا هەم لەناو خانەوادەکانیانا چۆن لەناو ببرێ؟ من کاتی خۆی باسی ئەوەمە کرد پێش ئەوەی کە خانمان لە ناوبازاڕا ببینیت، ئێستا شتێکی ئاساییە خانمان لە ناوبازاڕا ببینی. من پێش ئەوەی کە خانمیش بێتە ناوبازاڕەوە ئەگەر هەڵە نەبم دوو خانم لە پارێزگای سلێمانێ دەستیان کرد بەو کارە ئەگەر هەڵە نەبم لە قاوەخانەیەکا بوو. من باسی ئەوەمە کرد ئەموت هیوادارم خانمان دەست کەن بە کار لە ناچاریەوە نەبێت ئەم شتە جیاوازە لە ناچاریەوە دەست کەی بە کار کردن یاخود لە ڕۆشنبیریەوە دەست کەی بە کار کردن تۆ بێ ئەمە لێک جیاکەیتەوە لەبەر ئەوە پێویستە بە هەموو لایەکمان هەم کەناڵەکانی ڕاگەیاندن هەم زانکۆکان هەم پەیمانگاکان. هەم خێزانەکان ڕێگری لە کچەکانمان نەکەین کە بێنە بازاڕی کارەوە ئیش کەن. جگە لەوەش هەندێ شت هەیە پەیوەندی بە حکومەتەوە هەیە، پێویستە لە ڕێگەی یاساوە شتەکان ئاسایی کرێتەوە. بۆ نمونە خاوەن کۆمپانیایەک پێویستە یاسای بۆ دانرێت کە خانمێک چوو لەوێ کار کات ئیستیغلالی نەکات، مەرجی قورسی بەسەرا نەسەپێنێت. هەم ئەو کەسەی کە لەوێ کارەکات کەمتەرخەم نەبێت، هەم ئەو کەسەی کە خاوەنکارە بێڕێزی بە کارمەندەکانی نەکات. حەقە لە ڕێگەی یاساوە، لە ڕێگەی پەرلەمانی کوردستانەوە ئەم شتانە هەمووی ڕێکخرێت بۆ ئەوەی ئەم جیاوازییە نەهێڵرێت. بەس ئێستا تۆزێک کەم بۆتەوە وایە مامۆستا؟ بەڵێ کەم بۆتەوە. ئێستا بۆ نمونە ئێمە وەکو کورسات ڕاپۆرتێک کرا لەسەر خاتوونێک کە لە شاری سلێمانی لەگەڵ باوکیا لە شوێنی کارەکەی باوکیا کارەکات کە پشکنین بۆ ئۆتۆمبێلەکان و چەندین خاتوونی ترمان هەیە کە لە ماوەی ئەم چەند ساڵەی ڕابردووە جۆرە کارێک ئەکەن کە پێشتر خانمان نەیان کردووە. بەڵێ بێگومان وەکو پێشتر باسم کرد پێنج ساڵ لەمەو پێش ئەم شتانە نەبوون بەڵام خۆشبەختانە ئێستە شتەکان ئاسایی بوونەتەوە چونکە ڕێچکە شکێنی و دروستکردنی جیاوازی کارێکی ئەستەمە. کاتی خۆی خەڵکمان هەبوو ئەچوو لە بواری شانۆ و فلیما ئیشی ئەکرد حەزی لێی بوو یەعنی مزەحی بوو لە کۆمەڵگایە. خەڵک بە چاوێکی تر سەیری ئەکرد، بەڵام خۆشبەختانە ئێستا ئەو شتانە بەرەو کاڵبوونەوە چوونە، هیوادارین بەرەو باشتریش بچێت. ئیشەڵا. بەڵێ مامۆستا سەبارەت بە زانکۆ و پەیمانگاکان چی ئەگەر بەشێک بکرێتەوە کە لە ئێستادا پێویستی بێت بۆ بازاڕی کار وەک لەوەی کە بەشێک بێت لە سەرەتای باسمان لە چەند بەشێک کرد کە پێویستی نییە لە ئێستادا بۆ بازاڕی کار بەڵام خوێندکار ناچارە مەجبورە چەند ساڵێکی تەمەنی بڕوات بە دیار بەشێکەوە کە دڵنیایە لەوەی کە هەلی کاری لەم بەشایە دەست ناکەوێت، بەڵام ئەگەر لە بەشێکا بێت و دڵنیا بێت لە داهاتووەکەی گرنگی زیاتر بە بەشەکەی ئەیات. وەک وەزارەتی خوێندنی باڵا هەمیشە سیمینار و کۆنفرانس دەکرێت، مێزگر دەکرێت بۆ ئەو بابەتانە تاوەکو خوێندنەوە لەسەر ئەوە کەن بازاڕی کار پێویستی بە چییە. کاتی خۆی زانکۆ کە تاکی پێ ئەگەیان بۆ کەرتی گشتی پێ دروستی ئەکرد بۆ حکومەت دروستی ئەکرد بەڵام ئێستا خوێندنەوەکە پێویستە بەو شێوەیە بێ زانکۆ و پەیمانگاکان تاک دروست کەن بۆ کەرتی تایبەت و کەرتی تایبەتیش وەکو باسم کرد پێویستە کۆمەڵی یاسا هەیە چاکسازی تیا بکرێت بۆ نمونە خەڵکی ئێمە بۆ دایم حەزی لە کەرتی گشتیە، کەرتی حکومیە. پێویستە لە ڕێگەی یاساوە گۆڕانکاری بکرێت ئەو ماف و جیاوکانەی کە هەیەتی کەرتی حکومەت بە هەمان شێوە لە کەرتی تایبەتیشا هەبێت. بۆ نمونە خانەنشینی. کە تۆ هاتی ئەم شتانەت چارەسەر کرد ئەو فشارەش ناهێڵیتەوە لەسەر کەرتی حکومەت. بەڵام زانکۆکانیش کەم تا زۆر کەمتەرخەم نەبوونە، هەمیشە خوێندنەوەیان بۆ ئەم بوارە کردووە. تەنانەت بەپێی پێشبینییەکان بۆی هەیە لە پێنج ساڵ بۆ 10 ساڵی داهاتووە زۆر بەش هەبێ داخرێت. بۆ نمونە ئێمە بەشمان هەیە لە زانکۆی سلێمانی هەموو بەشەکە ساڵی 20 خوێنکار وەرەگرێت. کە پرسیار لەم خوێنکارە ئەکەیت ئەزانیت بەشەکەی زۆر کاریگەری نییە لەسەر بازاڕی کار، کە پرسیاری لێکەیت ئەڵێی تۆ چۆن هاتوویتەتە ئەم بەشە؟ ئەڵێ من وەکو حەز و خولیای خۆم هاتووم، ئەشزانم ئیشم دەست ناکەوێت. تەنانەت خوێنکارمان هەیە و نە بێ هیوایە، بە ناچاری لە بەشێکا وەرگیراوە، ئەڵێ من پێش ئەوی دەست پێ بکەم بێ هیوام، چونکە لەبەرئەوەی زانم تەواوی کەم هەلی کارم دەست ناکەوێت. منێکی خاوەن کۆمپانیا، منێک وەکو حکومەت ئەگەر دامەزراندنێک هەبێت، هەتا بەشی کارگێڕی و ژمێریاری هەبێت، بەشێکی مێژوو وەرناگرم، بەشێکی فیزیا وەرناگرم، بەشێکی کیمیا وەرناگرم، چونکە لەسەر ئەرزی واقع ئەمە هیچ شتێک ناکا بۆ من. بەڵام منێک وەکو خاوەن کۆمپانیا کە کۆمپانیام هەبێ بێگومان بەشی ژمێریاریم هەیە، بێگومان بەشی کارگێڕیم هەیە، بێگومان ئەمەش لە کەرتە حکومییەکانیشا بە هەمان شێوەیە. لەبەر ئەوە ئەبێ من زۆر جار خوێنکارمان یەت ئەڵێ من لە کۆلێجی کارگێڕی و ئابووریەوە نەقڵە بووم بۆ بەشێکی کە. ئەڵێم بۆ چی بەشێک نەقڵە بیت؟ ناوی کۆلێجەکە هێنێ ئەزانم پاشەڕۆژی نییە بۆی ڕوونەکەمەوە. ئەمەوێ دەستی پێوە بگرم. ئەمە موستەقبەلی نییە، ئەمە تۆ نابی بە هیچ. بەڵام سێرەکەی لێ کۆڵیتەوە زۆر جار لە لایەن خێزانەکانەوە فشاری لەسەرە کە خێزانەکەی فشاری لەسەر دروست ئەکەن. بەڵام پاشەڕۆژیشی نییە بەداخەوە. زۆر زۆر سپاس بۆ زانیاری وردەکانی بەڕێزت. هیوادارم هیوادارم حکومەت بیر لەوە کاتەوە چونکە هەندێ ئیش هەیە لەسەر ئاستی تاک ناکرێ لەسەر ئاستی حکومەت دەکرێ کەرتەکانی گەشت و گوزار کەرتەکانی پیشەسازی کەرتەکانی تەندروستی ئەم کەرتانە بەرەوە پێش بەرێت کاتی خۆی لە پارێزگای سلێمانیە بیرمانە کارگەی شەکر هەبوو کە کارگەی شەکریە کردەوە حکومەت زۆربەی هەلی کارە ڕەخسا خەڵکەکە هاو قامیشی شەکریە کرد کارگەی جگەرەمان هەبوو. هەلی کاری ئەڕەخسان. خەڵکێکە هاو ئەویت مادەم جگەرە پارە ئەکا ئەڕۆی توتنی ئەچاند. یەعنی ئەم شتانە هەمووی پەیوەندی بە یەکەوە هەیە، بەڵام وەکو وتم هەندێک کار هەیە لەسەر ئاستی حکومەت ئەکرێ نەک تاک. بەڵێ دەست خۆش مامۆستا، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ ئامادەبوونت. بەڵێ کاتە گەنجی ئێمە تۆزێ ئەرکەکەی قورسترە بێ خۆی خۆی ئامادەکا خۆی خۆی پێ بگەیەنێت بۆوەی کە دواڕۆژ پەکی نەکەوێ. تاکی ئێمە یەک کێشەی هەیە ئەو کێشەیەشی هەیە تاکی ئێمە زۆر شتی پێ عەیبە. بۆ نموونە کەسێک سێرەکەیت لە ئەوروپایە ئەبێ لە بەکالۆریۆسی لە گەشتوگوزارا هەبێت ئینجا ئیشی لە ئوتێلەکە دەسەکەوێت کە گەشتیارێک ئەڕوا لە ئوتێلە دابەزێ بەو پەڕی شانازیەوە جانتاکەشی بۆ هەڵەگرێت بۆشی ئەبا ژوورەکەشی پێ پیشانەیا دەستی شەگرێتەوە یەک دۆلاری بە شێوازێکی ئەکادیمی فێرکراوە کە چۆن پێشوازی لە گەشتیارێ بکات. تاکی ئێمە ئەبێ فێری ئەوە بێت هەموو کارێکی پێ عەیب نەبێت ئێمە ئەم کێشەیەشمان هەیە بەڕاستی. بەداخەوە لای خۆمان پێ عەیبە ئەچێتە دەرەوە ئەنجامی ئەدا. بەداخەوە تاکی ئێمە کە کۆچ ئەکا بۆ دەرەوی وڵات بێگومان حکومەتی هەرێم ئەبێ ڕێگری لەم کارە بکات بەڵام ڕێگریشی لێ بکات لە بەرامبەر ئەمەشا بەدیلی هەبێت هەلی کاری بۆ بدۆزێتەوە. وڵاتێکی وەکو ئەڵمانیا دانیشتوانەکەی 80 ملیۆن کەسە بەپێی توێژینەوەکان لە 30 ساڵی داهاتووە 40 ملیۆن کەس کەمەکات لەبەرئەوەی ڕێژەی بەتەمەنی زۆر زۆرە یێت لە ڕێگەی کۆچبەرەوە قەرەبووی ئەمە ئەکاتەوە. تاکیشی کۆچبەر کە وەریەگرێت ڕەنگ بێت تۆزێ عەزێتی با بۆی فێری کلتور و زمانەکەی کات بەڵام بەو پەڕی مەمنونیەتەوە وەریەگرێت. بێنە بەرچاوی خۆت خێزانێک کە مناڵێک پەروەردە ئەکات چەنێک عەزێت ئەخوات تاوەکو زانکۆ تەواو ئەکات. ئەم تاکەی ئێمە کە ئەڕوات لە دەرەوی وڵات کار ئەکا بۆ حکومەتە وەکو ئەوە وایە کێشێکی بە ساغی خراپێتە بەردەستی بەبێ ئەوەی هیچ عەزێتێکی بووبێت، بەداخەوە هیوادارین حکومەتی هەرێم بیر لەوە کاتەوە هەلی کار بڕەخسێنێت نەهێڵێت ئەم سەرمایەی مرۆیی ئێمە بڕواتە دەرەوە چونکە تاکی ئێمە زۆر زۆر زیرەکە. جگە لەمەش هیوادارم حکومەتی هەرێم ئەم بینایی کە ئەم بینایانەی کە بەرزی ئەکاتەوە بینای بازرگانی بێ بەرزی کاتەوە شوقە نەبێت چونکە کە بینای بازرگانی بوو هەلی کاری زیاترێ بۆ خوڵقێنێت. با ئێمە بیر لەوە کەینەوە فەرعێکی شەریکەی ئەپڵ بێنینە پارێزگای پارێزگاکانی هەرێمی کوردستانەوە، لقێکی شەریکەی سامسۆنگ بێنینە پارێزگاکانی هەرێمی کوردستانەوە، بێگومان ئەمانە هەمووی هەلی کارە. کە هێناشیان ئاگایان لەوە بێت دەستی کاری ناوخۆیی بێت. بێگومان ئەمەش پەیوەندی بە چییەوە هەیە، یەکێک لەو کێشانەی کە عەقدەکانە، پێویستە ئەو عەقدانە بە شێوەیەک بکرێت کە کارمەندی خۆماڵی لە سایە نەوە بێت، لە سایە دەی بۆ کارمەندی بیانی بێت ئەویش بۆ ئەو کارمەندانەی کە کارمەندەکانی ئێمە ئەو لێهاتوویان نەبێت کە ئەو کارە بکەن. ئێستا ئێمە بمانەوێت نەمانەوێت ئەبینین کەرتی نیشتەجێبوون زۆر بەرەو پێش چووە، شوقەیەکی زۆرمان بەرز کردووەتەوە. وڵاتەکەی بەرامبەریشمان کێشەی بێکارییان هەیە. ئەوان یەن کە ئیسەپێنن بەسەر تۆیا، ئەم ڕێژەی بێکاریی خۆیان هەناردەی دەرەوەی وڵاتەکەن لە ڕێگەی ئەو پڕۆژانەی کە لە وڵاتەکەی تۆ ئیکەن. باشە ئێمە ئەگەر کەرتی نیشتەجێبوونمان ئەنە بەرەو پێشە و خەڵکیشمان هەیە بێکارە، بۆ ئێمە نەڕۆین لە وڵاتی بەرامبەرا ئەم پڕۆژانە جێبەجێکەین؟ ئەم ڕێژەی بێکارییە بۆ هەناردە نەکەین؟ ئەمەشمان هەیە. بەڵێ دەست خۆش مامۆستا، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ ئامادەبوونت، زۆر خۆشحاڵ بووین. زۆر خۆشحاڵ بووم، زۆر بەڕێزم.